ئاسمەمەند دامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و لە پرسراوی مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک سەردانی ناحیەی پردەی کرد و سەرەتا لەگەڵ ئەندامانی کۆمیتە و لە پرسراوانی دامودەزگاکانی یەکێتی لە ناحیەکە کۆ بووەوە و لە نزیکەوە جۆبیستی داواکاری و پێشنیارەکانیان بوو. داواشی لێکردن هەمیشە لە خزمەتی جەماوەردا بن و لە نزیکەوە جۆبیستی داواکاریەکانیان بن و گلەیی و گازندەکانیان بگەیەنە لایەنی پەیوەندیدار. پاشان سەردانی ئەنجومەنی ناحیەکەی کرد و کۆبوونەوەیەکی لەگەڵ نوێنەرانی یەکێتی لە ئەنجومەنەکەدا ئەنجامدا و ڕایگەیاند کە پردێ لای یەکێتی پێگەی خۆی هەیە و دەبێت بەبێ جیاوازی خزمەتی دانیشتوانەکەی بکرێت و پرۆژەی خزمەتگوزاریشیان بۆ جێبەجێ بکرێت. نوێنەرانی یەکێتیش لە ئەنجومەنی ناحیەی پردێ ئەو پرۆژانەیان خستە ڕوو کە ئەنجامدراون و دەدرێن. داواشیان کرد گرنگی زیاتر بە ناحیەکە بدرێت. هەروەها داوایان کرد لەلایەن کەسانی سەرمایەدارەوە بەرهێنان لە ناحیەکەدا ئەنجام بدرێت و بکرێتە شوێنێکی گەشتیاری. دواتر ئاسۆمامەند و وەفدی یاوەری سەردانی بنکەی ئازادی لاوان و یەکێتی ژنانی ناحیەکەی کرد و بازاڕی پردێشیان بەسەر کردەوە و لە نزیکەوە جۆبیسی داواکاری هاوڵاتیان بوون و بەشداریشیان لە چەند پرسەیەکدا کرد. لابەشێکی دیکەی بەسەرکردنەوەکەیدا سەردانی بنکەی دابەشکردنی کارتی دەنگدانی کرد و کارتی ئەلیکترۆنی خۆی و خانەوادەکەی وەرگرتەوە. داواشی کرد فەرمانبەران پشوو درێژ بن لەگەڵ هاوڵاتیاندا و بەباشی کارەکانیان بە ئەنجام بگەێنن و هەوڵیش بدرێت بە میکانیزمێکی گونجاو کار لەسەر دابەشکردنی بکەن تاکو هەموو کەسێک کارتی خۆی وەربگرێت.